ئیختیلاف و ڕاجیاوازی سوننەتێکی کەونیە. اللە جل جلالە تەقدیری کردووە ویستوێتی لە کەونا هەبێ کە خۆی ئەفەرمێ، ولا یزالون مختلفین الا من رحم ربک ولذلک خلقهم. ئەفەرمێ خەڵکی لەسەر زەویا بەردەوام لە ئیختیلافا ئەبن، ئەو خیلافە هەر ئەبێ و ئیلا کەسێک نەبێ اللە جل جلالە ڕەحمی پێ کردووە لەو خیلافە پاراستوێتی. و فەرمی ولذلک خلقهم و بۆ ئەوەش خەلقی کردوون. خیلاف لە بەینی حەق و بەتاڵە، لە بەینی کوفر و ئیمانە. ئەمە خیلافی با بڵێین گەورەیە، چونکە ئیتر مەسیری کەسانێک دیاریەکە بەرەو بەهەشت، مەسیری کەسانێکیش دیاریەکە بەرەو جەهەنەم. دوای خلاف لەناو ئەوانەیە کە ئیدعای ئەهلی ئیدعای واکەن ئەهلی حەقن، دوایش خلاف لەناو ئەوانەیە کە ئیدعای واکەن کە ئەهلی بەتاڵیشن، ئەوانیش لەناو خۆیان هەر خلافیان هەیە. بەڵام ئەهلی حەق نابێ هەیبێ، نابێ هەیبێ لە ڕووە شەرعیەکەوە اللە جل جلاله قەدەغەی کردو. باش. بۆ نمونە بە موسڵمانانە فەرمێ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، فەرمێ ولا تنازعوا فتفشلوا. ئەمانە هەمووی اللە جل جلاله پێمانە فەرمێ نابێ ئێوە لەناو خۆتانە خلافتانە بێ. لایەنە کەونیەکە اللە جل جلاله ویستویەتی هەر ئەبێ. لایەنە شەرعیەکە ئەو کەسانە ئەتوان پەیڕەوی کەن کە اللە جل جلاله تەوفیقیانەدا بۆ پەیڕەوکردنی دەقەکانی قورئان و حەدیث. بەڵێ. طبعا ئاماژەت بە شتێکدا کە موسڵمانان یەک خوایان هەیە، یەک پێغەمبەریان هەیە، یەک قورئانیشیان هەیە، بۆچی خیلافیان تیا دروستە بێ؟ ئەم پرسیارە کە ئێستا جەنابت کردت لە مێشکی ئیمامی عومەڕا دروستە بێ. ئەفەرمێ شەوێک تا بەیانی خەوی لێ نەکەوت، هەرەی فەرموو أمة ربها واحد ونبيها واحد وكتابها واحد لماذا تفترق. ئوممەتێکمان هەیە یەک خوای هەیە، یەک پێغەمبەری هەیە، یەک کیتابی هەیە، بۆ ئیفتیراق تیایا دروست هەیە، بۆ تەفرەقە تیایا دروست هەیە، بەش بەشە بێ. تەبعەن ئیمامی عومەر ئەمە لە کاتێکایە خۆی تەفرەقەی موسڵمانانی نەدیوە. ئەم پرسیارەی کە لای ئەو دروست بووە پێغەمبەر ماوە عەلەیهی سەڵات وەفاتی کردووە وەفاتی کردووە، خۆی خەلیفەیە. باش. وە خۆشی تەفرەقەی نەدیوە لە بەینی موسڵمانانا هێشتا تێی نەکەوتووە شتەکە. ئەفەرمێ شەو تا بەیانی خەوی لێ ناکەوێ، بەیانی ئەنێرێ بە دوای ئیبن عەباس. ئیبن عەباس تەرجومانی قورئانە. بەڵێ. و فەقیهی ئوممەتە، موفەسیری قورئانە، بە دوعای ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم بانگێکە ئەفەرمێ ئەم پرسیارە منی زۆر مەشغوڵ کردووە، پێم بڵێ بۆ مسلمانان تەفرەقەیان تێکەوێ لە کاتێکە خواکەیان و پێغەمبەرەکەیان و قورئانەکەیان هەر یەک دانێ. ئەفەرمێ ئەی ئەمیری ئیمانداران، ئێمە لەگەڵ ڕەسوڵ اللە بووین صلی اللە علیه وسلم، قورئان دابەزیە ناومان، رسول اللە صلی اللە علیە وسلم بۆی لێکەداینەوە و ئێمەش تەطبیقمانە کرد، ئەگەر هەڵەیەکمان بکردایە لە تەطبیق کردنا ئایەتی تر دابەزی بۆی ڕاستە کردینەوە. طبعا ئایەت زۆرە لەسەر سەحابە دابەزیوە کە شتێکی لێ وەشاوەتەوە بۆی ڕاست کردوێتەوە. وەجگە لەوەش فەرموودەی رسول الله صلی الله علیه وسلم لە ژمارە نایە ئەوەندە کە سەحابەی دیوە لە شتێکا لای داوە بۆی ڕاست کردوێتەوە. باش. ئەفەرمێ لەویایە ئێمە هەموومانە گەڕاینەوە بۆ کێ؟ بۆ قورئان و بۆ رسول اللە صلی اللە علیه وسلم کە بۆی ڕاستە کردینەوە. فەرمێت دوای ئێمە قەومێکێ قورئان وەرەگرێ، ئەوەی رسول اللە صلی اللە علیه وسلم وەرەگرێ، بەڵام ناگەڕێتەوە بۆ تەطبیقی ئێمە، بە عەقڵی خۆی لێکێداتەوە و تاوتوێکا و تەطبیقیەکە. ئەڵێ بەو شێوەش ئەقڵەکان جیاوازن. کە عەقڵەکان جیاواز بوون، شێوازی جیاوازی تەتبیق کردن بۆ ئەم قورئان و ئەم سوننەتە دێت. کە شێوازی جیاواز هات، ئەو وەختە با بڵێین فیرقەی جیاوازیش باشە دروست مامۆستا وتت بە عەقڵی خۆیان لێکی با ئەدەنەوە. ئەمە بۆ تەواو باش. کەم. جارێکی تر ئیمامی عومەر دانیشتووە لە ناو مزگەوتی مەدینەیە، وەفدی عێراقیە بۆ لای. حاڵی مزگەوتەکانی عێراق ئەپرسێ. فەرمی خەریکی چین؟ ئەڵێ زۆر بە جوانی مەشغوڵی لەبەرکردنی قورئان. خەڵکێکی زۆر قورئانی لەبەر کردووە، ژمارە ئەڵێن 10,000 و 5,000 وانە لە مزگەوتەکانە خەریکی حیفظی قورئان. ابن عباس فەرمی ئەمە باش نییە لە مەجلیسەکایە. ئیمامی عومەر زۆری پێ ناخۆشە بێ، ئەڵێ چۆن ئەڵێ لەبەرکردنی قورئان باش نییە، چۆن شتی وا ئەڵێ؟ فەرمێ لێی تووڕا بێ و ابن عباس هەڵەسێ ڕواتەوە ماڵەوە، زۆر بێتاقەتە بێ. ئیمامی عومەریش. شتێک لێکەیاتەوە یەتە خەیاڵی ئەم گەنجە شارەزایە ئەو قسەی بە هەوانتە نەکردووە و بیرێکی لێکاتەوە ئەڵێ قسەکەی لایەنێکی حەقی تیایە با بڕۆم بۆ لای ئەمە خەلیفەی ئیمانداران سەیرە تەواضع خۆی دێ بۆ لای ابن عباس لێ پرسێ ئەڵێ بۆ قسەی کرد لەو مەجلیسە ئەفەرمێ ئەی ئیمام ئەی ئەمیر ئیمانداران کە هەمووی قورئانی لەبەر کرد هەمووی خۆی بە ڕەئسە زانی خۆی بە حەقە زانی کە هەمووی خۆی بە حەق زانی شوێن کەوتە بۆ خۆی کۆکاتەوە کە شوێن کەوتەی بۆ خۆی کۆکردەوە تەفرەقە دروستە زۆر باش. باشە بەمە تی ئەگەیەنێ کە نابێ تۆ بیەڵی سەری گەورە گەورە زۆر دروست بێ خەڵک بۆ لای خۆی بانگە ئیمامی عومەر ڕەحمەتی ڕەزا ڕەحمەتی اللەی لێ بێ بۆ خۆی ئەو ذاتە بەڕێزە بوو کە هەتا مابوو دەرگا بوو بەڕووی ئەو فیتنەیە.